بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 86. پێداچوونەوە لێرە هەندێک نمونە هەیە، پاشان نمونەکان شیکار کراینە، کەواتە ئەمن پێویست ناکە نمونەکان چاکەم، وابزانم تەنیا ڕاهێنانەکانی کە بە هەمان نمونە دەچی. لێرە بۆ وێنا ئەو بەهایە بدۆزەوە، ئەوە بڕە 4 پیتی ب کەم 6 جاران پیتی د کۆ 7. ئەگەر پیتی ب کردیە 4 و پیتی د کردیە 3، لە جیاتی دانان لێرە لە جیاتی ب چ دادەنین؟ گەرە من تەمەشاکەم بزانم، لە جیاتی پیتی ب 4، پاشان لە جیاتی پیتی د 3 و ژمارەکانی وەکو خۆی دەنووسرێنەوە. ئەو کەوانەیە واتە جاران، یان دەنووسم جاران یان کەوانەی دادەنێم، کێشە نییە. ئەو جەدوایێ بزانم لە چێن دەرێ چاکرایە، بەخۆی نەدەبوایە بەڕاستی ئەو هێمایە لێرە نووسرابە، بەڵکو دەبوایە لە ژێرەوە تەواو بکرابە، چونکە بڕا باشتر وایە هێما یەکسان ئەوها نەنووسین زۆر، بەڵام لێرە ئەوهایان نووسیە 4 جاران 4 16 کەم 6 جاران 3 18 پاشان کۆ 7. لێرە چونکە کەمەکم هەیە باشتر وایە جارێ ئەو کەمەی چانەکەم، تەنیا 16 و 16 و هەفتەکەی کۆکەمەوە پێش هەموو شتێک، بزانم دەکات چەند، دەکات 23. ئەوجا 23 هەژدەی لێ بڕوە، ئاسانە، ئەوها ئاسانترە. بەڵام نازانم لێرە کویان کردێ، تەماشایە چی بکەم بزانم وایە 23 هەژدەی لێ بڕوە، 13 هەشتی لێ بڕوە 5 و یەک یەکی لێ بڕوە 0، کەواتە ڕاستە. ئەوە بەو جۆرەی ئێستا ئەمن ئەگەر جێی هەتا ئێرە چاکەم، بەهای هەر بڕێک ببینەوە بە پێی بەهای گۆڕاوە، کە گۆڕاوەکە لێرە تەنیا پیتی س یەکسانە بە 6، ئەو پیت نا وشەی کە پێویست ناکاتن، دەبانە نووسرابە، تەنیا نووسرابە بەهای ئەو بڕە ببینەوە پیتی س یەکسانە بە 6. ڕەنگە زۆر کەس تێکەڵکە. ئێستا ئەمن دەچم دەنووسم وەکو خۆی 4 جاران پیتی س یەکسانە بە 6 کەم 5، 4 جاران 6 24، 24یش 5ی لێ بڕوە، هەموو کەس دەزانی دەکاتە چەند، 14 5ی لێ بڕوە کە 9، یەکەکەش دەمێنێتەوە. پرسیاری ژمارە 2، ئەو بڕەم هەیە تەنیا تا ئێرەیە، پاشان پیتی ئەو پیتە یەکسانە بە 4. لێرە تۆزەک نازانم ئەو سێیە دەبوایە وابزانم توان بە گەورەی نووسرایە، ڕەنگە توان سێ بیتن، کەواتە ئەمن ئەو های دادەنێم توانە 8 جاران 4 توان 3 کۆ 3 جاران 4، 8 جاران 4 توان 3، 4 توان 3 دەکات چەند؟ 4 جاران 4 16، 16 جاران 4، 16 جاران 4 دەکات 64، کەواتە 8 جاران 64، ئەوجە کۆوە 3 جاران 4یش 12. ئێستا 4 جاران 8 جاران 64 32 48 49 50 51 کۆ 12. لە ژێرەوە بنووسم باشترە. 4 2 5، کەواتە هەموو بەهای بڕەکە کردیە 523. بێگومان ئەگەر هاتو ئەو سێ توان بی، ئەگەر توان نەبی تەنیا جاران بی، هەرچەندە نابی. دەبی هەر توان بی ئەگەر جاران بێ ئەوە شتەشکەیە. هیوادارم ڕاستم چاک کردبی. ئێستا بێمە لای دیسان لێرە لە نێوان دەق و بڕدا نموونەک هەیە، بنووسە وەک بڕی جەبری پێنج ئەوەندەی کۆی ژمارەیەک لەگەڵ حەفت، پێنج ئەوەندەی کۆی ژمارەیەک لەگەڵ شەش ببوور نەک لەگەڵ حەفت، پێنج ئەوەندەی کۆی ژمارەیەک ئەوە نووسرایە. ئەوجە بزانم لێرە چ هەبووە ئەمن تەمەشای کەم ڕاهێنانەکە چ بووە. بنووسە وەک بڕی جەبری با جارێ تەنیا تەمەشای پرسیاری سێ بکەم. چوار دابەشی کۆی ژمارەیەک لەگەڵ 12. کەواتە من ئەوها لێکی دەدەمەوە ببورن چوار دەنووسم چوار دابەشی دەنووسم دابەشی کۆی کۆ واتە کۆ ژمارەیەک واتە ژ لەگەڵ 12. ئەوجا باشترین شت وایە ئەوها لە مابەینی کەوانەی دانێ چوار دابەشی کۆی ژمارەیەک لەگەڵ 12. ئەمن ئەوهای لێک دەدەمەوە. ئێستا پرسیاری ژمارە چار. سێ ئەوەندەی جیاوازی ژمارەیەک و 11. سێ سێ ئەوەندەی جیاوازی ژمارەیەک لەگەڵ 11 جیاوازیەکەیان ژمارەکە کەم 11. سێ ئەوەندەی جیاوازی ژمارەیەک ژمارەیەک و 11. ئەمن ئەوهای دادەنێم. ئەویش تەواو. بێمە لای ڕادە لێکچوەکان. لێرە چ نووسرایە؟ بڕی چار پیتی سئتوان سێ کۆ پێنج ئەو پیتە کۆ هەشت سئتوان سێ. ڕادە لێکچوەکان کامە ڕادە لێک دەچن؟ زۆر ئاسانە. چوار پیتی سئتوان سێ، لێرەش هەشت پیتی سئتوان سێ پێک دەچن. ئەوجا پێنج ئەو پیتە لەگەڵ کەم چوار ئەو پیتە پێک دەچن و ئەو بڕەش بەتەنەیە بە کەس ناچی. سئتوان نازام لێرە چیان کردیا؟ چونکە تەنیا نووسرایە ڕادە لێکچوەکان وابزانم نەنووسرایە کۆ بکەینەوە یان چ، بەڵام ڕەنگە پێویست بی کۆ بکەینەوە بزانم کۆیان کردەوە کۆیان کردەوە هەرچەندە نەشنووسرابوو. باشە چار و هەشت بێگومان دەکا 12، لێرە نووسرایە 12. پێنج چاری لێ بڕوا یەکسانە بە یەک، ئەوەتە یەک. ئەوجا بڕەکەی دیکە کە بە تەنێ وەکو خۆی دێتە خوارێ، بڕە زەردەکە. هەرچەندە نەنووسرابوو کۆ بکەوە، تەنیا نووسرابوو ڕادە لێکچووەکان. دەبا نووسرابا ڕادە لێکچووەکان سادە بکە، نەک تەنیا ڕادە لێکچووەکان و تەواو. ئێستا بێمە سەر، بێمە لای بزانم لێرە چ هەیە. ڕاهێنان، ڕاهێ هەر بڕێک سادە بکە لێرە باشترە. حەفت ب کۆ هەشت کۆ سێ ب. با تەمەشاکەین بزانین کامەیان پێک دەچن. زۆر زۆر ئاسانە، دیارە لێرە حەفت ب توان دوو سێ ب توان دوو یەکسانە بە دە ب توان دوو کۆ هەشتیش دەیمە خوارێ هەر ئەوەندەش دە ب توان دوو. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری شەش 12 پیتی د توان دوو بزانم کامە بڕ بەو بڕەی دەچی، ئەوە 12 ئەوەش سێ کۆیان دەکەمەوە 12 کۆ سێ یەکسانە بە 15 پیتی د توان دوو. بڕەکانی دیکە کۆ چوار کەم دوو یەکسانە بە کۆ دوو. چار دووی لێ بڕوا دوو. تەواو. زۆر زۆر ئاسان بوو. بێمە لای لای چ؟ بێمە لای کۆکردنەوەی بڕە جەبرییەکان. کۆکردنەوەی بڕە جەبرییەکان نموونە، ئەم دوو بڕە جەبرییە کۆ بکەوە. دیسان لە کۆکردنەوەی ئەو ڕادانەی کە پێک دەچن، لێرە چونکە لە مابەینی کەوانەکان کۆم هەیە، کەواتە هێمایەکان زۆر ناگۆڕدرێن، هەر وەکو ئەوەی وایە ئەمن کەوانەشم نەبی هەر تەنیا تەمەشای ئەو بڕانە دەکەم کە پێک دەچن، بۆ وێنە سێ سئ تواندوو لەگەڵ پێنج سئ تواندوو یەکسان بە هەشت سئ تواندوو، پاشان کۆ چوار لەگەڵ کۆ دوو یەکسانە بە کۆ شەش، ئەو بڕەکەی دیکەش حەفت پیتی سئ بە تەنیا نووسرایتەوە. زۆر زۆر ئاسان. ئێستا بێمە لای ئەو دوو بڕە جەبریە کۆ بکەوە پرسیاری ژمارە هەشت. ئەمن چار پیتی د لێرەش دوو پیتی د واتە چار و دوو دەکاتە شەش د. ئەوجا بێمە لای کۆ 13 کەم حەفت، 13 حەفتی لێ بڕوا کۆ شەش. ئەوجا بێمە لای ئەو بڕەی کە بە تەنیا ماوە کۆ چوار د توان دوو. دەیهینمە خوارێ وەکو خۆی دەینووسمەوە. تەواو. پرسیاری نۆ سێ سێ س لێرە ئەو بڕەم هەیە سێ س لێرەش هەیتم یەک س کۆیان دەکەمەوە یەکسان دەبی بە چوار پیتی س. دەچمە لای دوو س تواندوو چوار س تواندوو کۆ چار و دوو شەش پیتی س تواندوو ئەو بڕە کەم یەک بە تەنێیە دێتە خوارێ ئەویش تەواو. ئێستا بێمە لای پرسیاری ژمارە 10. بڕەکانی پێک دەچن کامانە نا یەک لەو پیتەی سێ لە هەمان پیت یەکسانە بە چوار ئەو پیتە یەک دانە سئ تواندوو چوار دانە سئ تواندوو دەبیتە پێنج دانە س تواندوو کۆ یەک و کۆ یەک کۆ دوو یەک و یەک دوو تەواو ئەویش تەواو. ئەوە ئەو لاپەڕەیە تەواو بوو وابزانم هەموومان چاک کرد بزانم تەماشایە چی بکەم یان ئەوەمان چانە کردیا. ئەوەی ڕاستی بی ڕەنگە ئەوەم چا نەکردبی یان چام کرد وابزانم چامان کرد کردیە دە و ئەو شتانە ئەو دووە کردیە 10 12ش لەگەڵ کردیە 15 ڕەنگە ڕەنگە پرسیاری حەفت مابیتەوە با ئەویش چاکەین ئەگەر چام نەکردبێ. ئەو پیتە تواندوو بە تەنێیان لەگەڵ ئەوەی دەبیتە شەش دانە پیتی س تواندوو ئەوجا یەک دانە س توان سێ دەبی بێتە خوارێ هەر یەک دانە هەیە و یەک دانەش پیتی س توان چوار ئەویش هەر یەکە س توان چوار کەواتە ئەوهای لێ دێ. پرسیاری شەشم چا کرد یان چام نەکرد ئەوەی ڕاستی بی نازانم. 12 وابزانم چام کرد ئەگەر چاشم نەکرد بی 12 پیتی د توان دوو لەگەڵ سێ یەکسانە بە 15 چار دووی لێ بڕوا دوو وابزانم ئەوم چا کرد. ئەوە تەواو بووین هەموو ئێستا چاکرا ئەوەش چاکرا سێ ئەوەندەی جیاوازی ژمارەیەک بێمە لای ببورن بێمە لای لاپەڕە 87 تۆزە چیش لێرە چاکەم ئەگەر کاتم هەبوو. ئەگەر نا دایدەنێم لۆ جارە شکا. لێکدانی ژمارەیەک لە بڕێکی جەبری زۆر زۆر ئاسانە. وەکو دەبینی لێرە دەبی ئەمن شەشی لێک دەم لەگەڵ یەک بە یەکی ڕادەکان. شەش جاران پێنج 30، ئەوجا شەش جاران یەک هەر شەش کئتواندوو، پاشان شەش جاران چار 24. زۆر ئاسانە، تەنیا جارانی شەشە کە جارانی ژمارەکان دەکرێ، بێگومان جارانی پیتەکەشە، بەڵام پیتەکە هەر لە تەنیشتی دەنووسرێتەوە. ئەمنیش لێرە بە هەمان شێوە دەبی ئەو پرسیارەی چاکەم. پرسیاری 11، حەفت جاران سێ 21، پیتی ئەو پیتە تواندوو کۆی بکەمەوە لەگەڵ حەفت جاران پێنج 35، هەمان پیت توان یەک کۆی بکەمەوە لەگەڵ حەفت جاران 12 چار و 84. تەواو. پرسیاری 12، یەک و نیوی جارانی چاری بکەم، چار جاران پێنج 20، چار جاران یەک چار و دووش شەش. فاریزەکەش لێرە پیتی س تواندوو. دیسان یەک و نیو جارانی شەشی بکەم، شەش جاران پێنج 30، شەش جاران یەک شەش و سێش نۆ. فاریزەش لێرە پیتی س. ئەوجا یەک و نیوی جارانی پێنجی بکەم، پێنج جاران پێنج 25، پێنج جاران یەک پێنج و دووش حەفت، کردیا حەفت و نیو. ئەو پیتە توان سێ. پاشان یەک و نێوی جارانی چاری بکەم، یەکسان دەبی بە شەش کۆ شەش کۆ شەش. ئەو های لێ هات شەش پیتی س تواندوو کۆ نۆ پیتی س کۆوە حەفت و نیو پیتی س توان سێ کۆ شەش. ئەوە تەواو بوو. بێمە لای ئێرە ساغ بکەوە ئایا 22 شیکاری ئەو هاوکێشەیە یان نا. ئەمن دەچم لای ڕاست هەر وەکو خۆی دەنووسمەوە، لای ڕاست هەر بە خۆی هەیە، بەڵام لە لای چەپ پیتەکەی لا دەبەم، لە جیاتی دەنووسم 22. ئەوجە 22ی دەینم، سێزدەی لێ دەردەکەم، 12 سێی لێ بڕوا نۆ، یەک لێ چ لێ بڕوا سفر. دەبینم لای چەپ بووە نۆ، لای ڕاستیش 24ە، کەواتە هاوسەنگ نییە، کەواتە شیکار نییە، 22 شیکار نییە، چونکە دەبووە لێرەش بیکردبا 24 نەک بیکردبا نۆ، کەواتە پیتی س ناکاتە 22، دەکاتە شتەکی دیکە. لێرەش ساغ بکەوە کام ژمارە شیکاری هاوکێشەیە. هاوکێشەکەم هەیە، ئەو ژمارەی لێرەیە ئەگەر دوازدەی لێ دەرکەم هێشتا دەمینێتەوە 36. بێگومان ئەو ژمارە نابی سێبی، چونکە سێ دوازدەی لێ بڕوا ناکا 36، لە ئێستاوە دەزانم. ئەدی چ بی، 54 بی یان 48 بی؟ یەکەم جار ئەو 54ەی دادەنێم. ئەگەر 54م لێرە دانا، دوازدەی لێ دەرکەم، چار دووی لێ بڕوا دوو، پێنج یەکی لێ بڕوا سێ، یەکسانە بە پێنج یەکی لێ بڕوا چوار بوور 42. 42 ناکاتە 36، کەواتە 45 شیکار نییە، 45 شیکار نییە، کەواتە تەنیا 48 ماوە، ئەوی شیکارە. 48 لێرە دادەنێم، دەنووسم 48، دوازدەی لێ بڕوا هەشت، دووی لێ بڕوا شەش، چار یەکی لێ بڕوا سێ، لێرە 36، لێرەش بەخۆم 36م هەیە، لای ڕاست و لای چەپ هاوسەنگە، کەواتە 48 شیکارە لۆ هاوکێشەکە. ئێستا بێمە لای شیکاری هاوکێشەکان بە کۆکردنەوە و لێ دەرکردن. نمونەکە هاوکێشەکە شیکار بکە، وەڵامەکەش ساغ بکەوە. نمونەکەی ڕەنگە من پێویست نەکە باسکەم هەموو وەختێک. لێرە ئەمن تەنیا ڕاهێنانەکان چاکەم. هەر هاوکێشەیەک شیکارکە و وەڵامەکەش ساغ بکەوە. با هەندێک تۆزەک ئێرە بسڕمەوە تا بتوانم لێرە ڕەنگە هەندێک بنووس. تا ئاسان بی نووسینەکە باشتر دیار بی هەندێک ئەوانە بسڕمەوە. پێویستم پێیان نەما. ئەوها ئێستا لێرە ئەو هاوکێشەی شیکار کەم. هاوکێشەکە چییە؟ ئەو هاوکێشە لە لای ڕاست هەشت کۆ ب یەکسانە بە 16. هەشت کۆ پیتی ب یەکسانە بە 16 زۆر زۆر ئاسانە. ئەمن ئەو هەشتەی لێرە ناهێڵم کەواتە کەم هەشت لە هەردوو لای. کەم هەشت و کەم هەشت. هەشت کەم هەشت یەکسانە بە سفر تەنیا پیتی ب مایەوە لێرە لێرە 16 هەشتی لێ بڕوا یەکسانە بە هەشت کەواتە پیتی ب دەبی بکاتە هەشت چونکە هەشت و هەشت دەکا 16 ساغم کردەوە دەچم لێرە ئەوها پیتی ب لا دەبەم لە جیاتی دەنووسم هەشت بزانم هەشت و هەشت دەکاتە چەند لە خوارێ دەنووسم یەکسانە بە 16 لە لای چەپیش هەر بە خۆم شازدەم هەیە کەواتە 16 یەکسانە بە 16. پرسیاری 17 پرسیارەکان زۆر زۆر ئاسانن هاوکێشەکان زۆر زۆر ئاسانن هەر بە تەمەشاکردن خوێندکار دەزانی پیتی ن بۆ وێنە دەکات چەند پیتی ن دەبی بکاتە 20 کۆ 12 ئەمن چ دەکەم وەکو کتێبەکە چا دەکەم 20 یەکسانە بە پیتی ن کەم 12 هەوڵ دەدەم لە هەردوو لای کۆ دوازدەی زیاد کەم کۆ 12 لە هەردوو لای لێرە کەم 12 کۆ 12 بووە سفر تەنیا پیتی ن مایەوە لێرە بیستی کۆ دەکەمەوە لەگەڵ 12 یەکسان دەبی بە 32 کەواتە پیتی ن دەکا 32 ساغی دەکەمەوە دەچم پیتی ن لا دەبەم دەنووسم 32 32 12 لێ بڕوا بێگومان دەبی بکاتە 20 چونکە ئەمن تازە چاکم کرد تازە 20 و دوازدەم کۆ کردەوە بووە 32 بێگومان ئەگەر 32 12 لێ دەرکەم دیسان دەکاتەوە 20 ئەوە ساغکردنەوەکەش لە زیادەیە ئەوەی ڕاستی بی پێویست ناکا. پرسیاری 18 27 کۆ س لە هەردوو لای 27ی دەردەکەم با بنووسمەوە یەکەم جار 27 کۆ پیتی س یەکسانە بە 45 لە هەردوو لای 27ی دەردەکەم کەم 27 لێرەش 27 کۆ 27 کەم 27 سفر تەنیا پیتی س یەکسانە بە 45 27ی لێ بڕوا 15 هەفتی لێ بڕوا هەشت سێ دووی لێ بڕوا یەک کەواتە پیتی س یەکسانە بە 18 دێمە ئێرە پیتی س لا دەبەم دەنووسم 18 دەپرسم ئایا دەکاتە لای چەپ هەفت و هەشت 15 دوو یەک سێ یەکیش چار 45 یەکسانە بە 45 ئێرە کەواتە هاوسەنگە. پرسیاری 19 پیتی ک کەم 68 یەکسانە بە 44 با لێرە چاکەم تۆزەک جێم هەیە. لێرانە چ دەکەم پیتی ک ئەکەی دەنووسمەوە یان هەر نانووسمەوە 68ی زیاد دەکەم لە هەردوو لای 68 68 و 68 دەڕۆن لەگەڵ یەک یەک کەمە یەک کۆیە تەنیا پیتی ک ماوە دەنووسم یەکسانە بە کۆ دەکەمەوە 44 و 68 12 11 چار و هەشت 12 چار و شەش دە یەکیش 11 پیتی ک دەکاتە 112 گە 112 68 لێ دەرکەم دەبی بکاتە 44 دیسان. شیکاری هاوکێشە بە لێکدان و دابەشکردن لێرە نمونەکەی تەمەشا ناکەم تەنیا دێمە لای پرسیاری 20 پیتی ن با لێرە چایکەم. پیتی ن دابەشی دوازدەی ئەوها بنووسین زۆر زۆر ئاسانترە، هەوڵ بدە ئەوها بنووسە، پیتی ن دابەش 12 یەکسانە بە شەش، چونکە من دابەشم هەیە، چونکە من دابەشم هەیە جارانی دوازدەی دەکەم لە هەردوو لای نەکو تێک دەچی. 12 دابەش 12 یەکسانە بە یەک، یەک پیتی ن واتە پیتی ن یەکسانە بە شەش جاران 12، دوو جاران شەش 12، شەش جاران یەک شەش، یەکیش حەفت. پیتی ن کردی 72. ئێستا دەچم ساغ دەکەمەوە، لە جیاتی پیتی ن دەنووسم 72، دابەشی دوازدەی دەکەم، بزانم دەکات چەند، بزانم ئایا دەکاتە وەکو لایەکەی دی شەش یان نا. بێگومان دەکاتە شەش. تازە ئەمن لێکمدا کردی 72. ئەگەر شەش جاران 12 بکاتە 72، 100% 72 دابەش شەش دەکات 12، 100% 72 دابەش 12 دەکاتە 100. کەواتە ئەو ساغکردنەوانە تۆزێک لە زیادەیە. ئەو ساغکردنەوە باشە ئەگەر هاوکێشەکە ئاڵۆز بوو. ئەو هاوکێشانە زۆر زۆر ئاسانن، تەنیا یەک کرداری ئەژمێرکردن هەیە، ئەویش لێرە تەنیا لێکدان بوو. دێمە لای پرسیاری 21. سێ جاران چ ژمارەک دەکا 29؟ بێگومان سێ جاران نۆ، کەواتە پیتی م یەکسانە بە نۆ. کەواتە ئەگەر بتەوێ بە دوور و درێژی بکەی وەچی کتێبەکەی ئەوها 27، چونکە ئەم لێرە جارانم هەیە، پێچەوانەی جاران دابەشە، دابەشی سێی دەکەم هەردوو لای، سێ دابەش سێ یەکسانە بە یەک، پیتی م بە تەنیا مایەوە، 27 دابەش سێ یەکسانە بە نۆ. پرسیاری 22. ئەمن لێرە چونکە بە خۆم دابەشم هەیە لێکی دەدەم لەگەڵ هەمان ژمارەی دابەش کە ئەویش چاردەیە، ئەو لایەش هەر جارانی چاردەی، چاردە دابەش چاردە کردیە یەک، تەنیا مایەوە پیتی د، حەفت جاران چاردەش هەموو کەس دەبی بزانی بتوانی لێکی بدا. ئێستا دێمە لای پرسیاری 23. پرسیاری 23 زۆر زۆر ئاسانە. شەش جاران پیتی س، ئەمن دابەشی شەشی دەکەم هەردوو لای، شەش ڕۆیشت بووە یەک، تەنیا پیتی س مایەوە، حەفت دابەش شەش یەک، یەک دەمینێتەوە، 18 دابەش شەش سێ، پیتی س یەکسانە بە 13. ئەگەر 13 تینا جارانی شەشت کرد 100% دەکا 78. ئەوە بەو جۆرەی ئێرەش وا بزانم تەواو بوو. بزانم هیچ شتێک هەیە ئەمن لە بیرم چووبی چاکیان کەم، باوەڕ ناکەم. پێویستی نەکرد بچم نمونەکان چاکەم، چونکە خوێندکار دەتوانی تەماشایان بکە. لێرە هاتمە کۆتایی دوو لاپەڕە، دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی نوێ هەر بژین.